سر رایویان جمهوری پارسگای کرکوک لما ویدو خلدا حلب جردنی با نکراوه لیسا داو با پیه چند زنیر یک امین داریتی انجمنی وزیران عراق با نسراوی که نهینی داوی لانجمنی نیناران کردوا هولی پک خستن و پسن نکردنی قانونی حلب جردنکانی انجمنی پارسگای کرکوک بداد لو باره و هاو پیمانی کردستانی هجداری دادات حکومت باو پیه حلب جردنی انجمنی پارسگای کرکوک لدا صلاتی انجمنی نیناران دایا نک حکومت هولی دوخستنو پسند نکردنی قانونی هلبجاردنی انجمنی پارسگای کرکوک لەلایەن حکومەتی عراقەوە کاردانەوەی لێدەکەوێتەوە لەو بارەیەوە دلێر قادر ئەندامی انجمنی نوێنەرانی عراق هۆشداری دەدات حکومەت لە هەر دەزوەردانێک کە بە ئاراستەی پەخستنی پرۆژە قانونەکە بدرێت بەو پێی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە دەسەڵاتی حکومەتدا نییە بەڵکو ئەنجومەنی نوێنەران بڕیار لەسەر ئەو پرسە دەدات دلێر قادر تاچی دژ دەکاتەوە گەر بۆیان ڕوون بێتەوە حکومەت کۆسب لە بەردەم تێپەڕاندنی قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک دادەنێت ئەوا لە دادگای ئیتیحادی سکاڵا لە دژیان تۆمار دەکەن لەم خولەی ئێستادا نوێنەرانی کەرکووکی هەموو پێکهاتەکان هەوڵێکی زۆرماندا بۆ ئەوەی مقترەحێکی قانون هەبێ ئەم هەوڵا درا بە سەرپەرشتی نەتەوەی گرتوەکان بە سەرپەرشتی سەفاری ئەمریکی بە سەرپەرشتی سەرۆکایەتی پەرلەمانی عراق و لجنە دروست کرا و نەتیجەی نهایی پرۆژە یاساییک هات دروست کرا بۆ ئەوەی بتوانین لە شاری کەرکووکا هەڵبژاردن بکەین بەداخەوە تا ئێستا ئەو مەوزوعە سەر نەکەوتوو بووە بەڵام هەر هەوڵی بەردەوام هەیە بۆ سەرخستنی اگر ام نسراوه راز به کلا امانه عامه مجلس وزرا و کرا و بوی او یاسای پک بخن اما براسی اگه یاسای یعنی نسراوی اوها ببینین اما تجاوز کردنی صلاحیاتی خویانه لبر اوی امانه عامه مجلس وزرا صلاحیتی اوی نی داوه علی هیچ لجنه یا لپرلمان بکا بوشتی اوها بویا شتی وایان کربی بدل نیایی اما شکات یاسایان نسر تومار اکین و امنیت خرابی بشان ادا بران بر حلف جار نکان لشتر شاری کرکوکو و با درست کردن استقرار یک لپار از گای کرکوکا بایا اما حال استیتوت معنی به حرکاتی با من در که نسراوی دو بابتا هاتو با ناو پرلمان عراقی دوایوی دنگوی او بلاو بوا کامین دارتی انجمنی وزیران عراق با نسراوی چینیانی که راستی انجمنی نرانی کردوا هولی پخستنو پسند نکردنی یاسه حلب جاردنی انجمنی پار از گای کرکوک دادات لێستا دا پرسیاری او دیتا پیشوا آخو ترسی حکمتی عراق لانجامدانی حلب جاردن چیو تا چەندی دیکە با پیلانی جۆرا و جۆر هەوڵی دواخستنی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکە دەدرێت ئەو مەترسیانەیە کە دروست بووە لایەن گەشتۆتە ئەو قەناعەتەیە ئەگەر هەڵبژاردنێک بکرێ لە پارێزگای کەرکووک زۆرینەی کورد مەقعدەکان بەدەست دێنێ ئەو زۆرینەیش وا ئەکات ئەنجومەنی محافظە بڕیاری مەسیری وەرگرێ یەکێ لەو بڕیارە یاسایی ئەو گرنگانە ئەوەیە گەڕانەوەی شاری کەرکووک بۆ سەر دایک واتە بۆ سەر هەرێمی کوردستان بڕیارێ تریشیەکە نایەوێ ئیستفتا بکرێ ئەویش لە قانونی ژمارە 21 سالی 2008 یاساکە دەسەڵاتێکی زۆری بە ئەنجومەنی محافظەکان داوە بەڵام حکومەی مەرکەزی کەرکووک ئیستیسنا کردووە لەبەر ئەو مەترسیانە حکومەتی عراقی زانیاری تەواوی هەیە لەسەر ڕێژەکان ئەزانێت ئەو هەڵبژاردنە سیاسەتی وەزعی ڕاهن لە کەرکووکە ئەگۆڕێ لە بەرژەوەندی کوردە لەبەر ئەوە نەک حکومەتی عێراق لایەنی ترش هەیە تەنانەت لایەنی کوردیش هەیە ئەو هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک پێ قورسە و پێ ئەنگە حەوڵەدا ئاستەنگ دروست بکەن لەبەردەم ئەم هەڵبژاردنە لەبەر ئەوە ئەو پێکهاتەی ئێستا لە ناو ئەنجومەنە هەیە بەو شێوەیە نامێنێ لەگەڵ ئەوەی لە دوای ساڵی 2005ەوە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەنجام نەدراوە کە دەکاتە دوو خولی یەک لە دوایەک کە چی هێشتا هەندێک لایەن ئەوە بەڕەوە نابینن دانیشتوانی کەرکووک مافی دەستنیشانکردنی نوێنەری خۆیان لە ئەنجومەن بۆ بگەڕێتەوە جگەلەوەش ترسی ئەوەیان هەیە دوای ئەنجامدانی هەڵبژاردن قانونی 21 ساڵی 2008 پەیڕەو بکرێت کە دەسەڵاتێکی زۆر بە ئیدارە و ئەنجومەنی پارێزگاکە دەدات لە بڕیارداندا هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک بەڵێ بەڕزان